دوای ئەوەی شەوی 15 ی دووی 2021 هێرشێکی مووشەکی کرایە سەر شاری هەولێر و فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر کە ژمارەیان 14 مووشەک بوو، بووە هۆی گیانلەدەستدانی بەڵێندەرێکی بیانی و هاوڵاتییەکی عێراقی و برینداربوونی پێنج سەربازی ئەمریکی و دوو هاوڵاتی سڤیل. هێزە ئەمنییەکانی هەرێمی کوردستان دەستبەجێ دەستیان بە لێکۆڵینەوەیەکی ورد کرد و لە سەرەتادا ئەو پیاوەی هەڵگری ڕۆکێتەکان بوو دۆزرایەوە و سەرەداوی باش بەدەست هێزە ئەمنییەکان کەوت. لە ئەنجامدا دەرکەوت چوار کەس ئەنجامدەری سەرەکی هێرشە تیرۆریستیەکە بوونە، کە توانرا یەکێک لە ئەنجامدەرە سەرەکیەکانی هێرشەکە بە ناوی، حەیدەر حەمزە عەباس مستەفا بەیاتی، دەستگیر بکرێت، کە دانی بە تاوانەکەی نا و بە شێوەیەکی تەواو باسی لە چۆنیەتی ئەنجامدانی هێرشەکە کرد. لە دوای هاوبەشکردنی ئەنجامی لێکۆڵینەوە لەگەڵ دەزگا ئەمنیەکانی حکومەتی فیدڕاڵ و هاوپەیمانان، ئەنجامدەرێکی دیکەی هێرشەکە لەلایەن دەزگا ئەمنیەکانی حکومەتی فیدڕاڵ دەستگیرکرا. دوو تاوانباری دیکەش ماون کە هەوڵ و بەدواداچوونەکان بەردەوامن لەلایەن دەزگا ئەمنییەکانەوە بۆ دەستگیرکردنیان. لەبەر ئەم هۆکارانەش لە دانپێدانانەکانی حەیدەر حەمزە بەیاتی ناوی ئەنجامدەرانی دیکە لادراوە و ئاشکرا نەکراوە. حەیدەر حەمزە بەیاتی لە دانپێدانانەکەیدا بە وردەکارییەوە باس لە چۆنیەتی ئامادەکارییەکان و ئەنجامدانی هێرشەکە لە ڕۆژی 15 ی شوباتی 2021 دەکات. لێرەوە هاونیشتیمانیانی خۆشەویست دڵنیا دەکەینەوە لەوەی هێزە ئەمنییەکانی هەرێمی کوردستان هەمیشە لە ڕاپەڕاندنی ئەرکەکانیان لە پاراستنی ئاسایش و ئارامی هەرێمی کوردستان چالاکانە بەردەوامن و هەموو هەوڵ و پیلانێکیش بۆ تێکدانی ئارامی و سەقامگیری هەرێمی کوردستان پووچەڵ دەکەنەوە. ئەمەش دەقی دانپێدانانی، حەیدەر حەمزە عەباس مستەفا بەیاتی، کە یەکێکە لە تاوانبارە سەرەکییەکانی هێرشە مووشەکییەکەی شاری هەولێر. اسمي حيدر حمزة عباس مصطفى البياتي مواليد 83 قرية قريتاغ قضاء حمدانية أسكن حاليا خبات أربيل بشهر ال 11 2020 تعرفت على شخص اسمه من كتائب سيد شهداء بعدها تعرفت على شخص اسمه قررنا نشتري كية نسوي عملية على مطار اربيل. نشتري كية من اربيل بس بطن طلب من عندنا نلبس كاسكيت وكمامات على مود وجوهنا لا يبين بالكاميرا بالمعرض. اخذنا رحنا اشترينا كية، بعدها اشترينا الكية دزيناه ويا الكية على اربيل على الموصل، دزيناه على الموصل الكية ويا. بشهر الثاني 2021 خابرني قال اكو شخص يريد يسوي إقامة، جبت على إقامة راح يسوي إقامة يحضر إقامة مالته على يوم العملية اسمه. سوى الإقامة مالته ورجع يوم العملية 15 بالشهر. خابرني قال تعال علي على الموصل، رحت له وديته على اربيل على مكان العلوة. نزلنا من السيارة رحنا مكان العملية مشي، رحنا خطط المكان، بعدين رجعنا رحنا على الموصل. وراني ما رجعت رحت فخابرني قال تعال بدون سيارة على الموصل. رحت له على الموصل انطاني شفت وابو انطاني الاوبترا السيارة خصوصي، قال لي انت روح على اربيل احنا نجي بتاكسي. فاني جيت على اربيل، هم فاتوا دخلوا بتاكسي. بالطريقة مني قال روح شوف لنا السيارة على طريق بردرش. رحت اشوف السيارة وبعدين جينا دخلنا كيا، دخلنا ما دي سوقه، دخلنا عاد و صعدوا بالكيا ورحنا على مكان على مكان العملية ورا العلوة. هم قالوا لي انتظر بعيد عنا، بعدين احنا من نخابرك تجينا. هم نصبوا الصواريخ كان صنع ايراني. ورا بساعة ونص تقريبا خابروني، رحت شلتهم اخذتهم و مشينا. ورا ما مشينا قام ينطلق الصواريخ على المطار واحنا طلعنا على الموصل.